ئێمە گفتوگۆمان لەبارەی ئەو ڕێژشوێن و بنەمانوێیانە کرد کە پێویستە لە ڕۆژی 15 ئەم مانگەوە لە کاتی پێشوازیکردن لە گەشتیاران لە هۆتێل و شوێنە گەشتیارەکان پەیڕۆ بکرێت. هاتووم بۆ ئێرە تاوەکو وردەکاری ئەو بڕیار و ڕێنمایی و پێوەرە نوێیانە ڕوون بکەمەوە کە ڕێکخراوی تەندروستی جیهانیش باسی کردوون. کەرتی گەشت و گوزار تووشی شۆک بووە لەبەر ئەوەی هەموو ئەوانە لە ماوەیەکی کورتدا ڕوویاندا و بە شێوەیەکی کوتوپڕ دەرگای هۆتێلەکان داخران. بۆیە کۆرۆنا کاریگەریەکی خراپی لەسەر کەرتی گەشت و گوزار و وەبەرهێنان هەبوو لەبەر ئەوەی لە بازار گەرمیەوە تووشی بێبازار بوون. ئەمەش ناویان ناوە داخستنی ئابووری. ئەم داخستنش کەرتی گەشت و گوزاری بە تەواوەتی تووشی شەلەل کرد. ئێمە ئامادەین بۆ کردنەوەی دەرگای شوێنە گەشتیارەکان لە ژینگەیەکی سەقامگیردا. هەروەها بۆ وەرگرتنی بڕوانامەی سەلامەتی گشتی بازرگانی لە وەزارەتی گەشت و گوزار و وەزارەتی تەندروستی. هەم ئەو ڕێکارانە دانراون گرنگی خۆی هەیە بۆ پاراستنی گەشتیاران.